سڵاوی خوای گەورەتان لێبێت بینەران و بیسەرانی ئازیز سەرەتای دەوامە سەرەتای ساڵی تازەی خوێندنە زۆر جار ئێمەی دایکان باوکان مامۆستایان ئەم حاڵەتەمان دێتە ڕێگا کە ئایا چی بکەین بۆ سەرەتای ساڵی خوێندن؟ ئێمە لە سەرچاوە زانستیەکانا کە بۆ ئێوەمان خوێندووەتەوە و دیراسەمان کردووە سەرەتای ساڵی خوێندن هەنگاوێکی زۆر گرنگە بۆ قوتابیان. تۆی دایک و باوک کە سەیری ئەم بەرنامەیە دەکەیت ئەگەر منداڵی پۆلی یەکت هەیە لە یادت نەچێت هەفتەی یەکەم، مانگی یەکەم و بە تایبەتی ساڵی یەکەم هەنگاوێکی زۆر گرنگە بۆ داهاتووی منداڵەکەت. تۆی دایک و باوک دەبێت لە یادت نەچێت کاتێک کە سەرەتای دەوام دەست پێ دەکات، سەرەتای دەوامەکە ڕەنگە تۆ هیلاک بیت، ماندوو بیت، ئەزێت و ماندووبوون بکێشی لەگەڵ منداڵەکانتا، بەڵام دڵنیابە هەرچەندە هیلاکی و ماندووبوون لە سەرەتاوە بکێشیت، لە ساڵانی داهاتووە ئیسراحەت دەکەی و لە ساڵانی داهاتووە کاتت بۆ دەگەڕێتەوە و بەرهەمی ئەم هەوڵ و کۆششەت دەچنیتەوە. ئازیزان لە سەرچاوە زانستیەکانە باسی ئەوە دەکات کە سەرەتای ساڵی خوێندن زۆر گرنگە دایکان و باوکان بە چەند هەنگاوێک هەڵسن، تەنها و تەنها ناو تۆمارکردن و و نقل کردن و و کڕینی شتومەک گرنگ نییە بۆ منداڵەکان، بەڵکو چەند هەنگاوێک گرنگە کە ئێمە هەوڵەدەین لەم بەرنامەیە بۆ جەنابتانی باسەکەین. خاڵی یەکەم، دروستکردنی ئامانجی زۆر گەورە، دروستکردنی هیوا و ئەمەلی زۆر گەورە بۆ منداڵەکانتان، پێدانی حەز و خۆشەویستی بۆ مناڵەکانتان بۆرامبەر بە خوێندن خاڵێکی زۆر گرنگە کە لە ئەرکی سەرشانی من و تۆیە. دایکان و باوکان دەبێت پێش دەوام، پێش ئەوەی دەوامی مەکتەب دەست پێ بکات، هەوڵ بدەن لەگەڵ کوڕەکان و کچەکانیانا حەز و خۆشەویستییەکی گەورە بۆ خوێندن دروست کەن. ئەبێت، بە تایبەتی ئەوانەی کە منداڵی بچووکیان هەیە و پێنج ساڵ شەش ساڵ وا سەرەتای دەوامە ئەچێت بۆ ڕەوزە یاخود دەچێ بۆ مەکتەب یاخود دەچێ بۆ با بڵێین قوتابخانە زۆر گرنگە هەفتەیەک 10 ڕۆژ پێش دەوام و یاخود هەفتە و 10 ڕۆژی یەکەمی دەوامیش تۆ هەمیشە تەشجیعی ئەم منداڵەت بکەی بۆ خوێندن هەمیشە بیدەی بە گوێیا کە خوێندن هۆکارێکە بۆ بە قوت بوونی تۆ، بۆ بەهێز بوونی تۆ، بۆ ئەوەی تۆ داهاتوویەکی باش و چاک و مەزبووتت هەبێت. هەمیشە دەبێ بڵێی تۆ دەتوانیت، تۆ بەهێزیت، تۆ زیرەکیت، تۆ تاکیدم لە منداڵەکانی ترمان باشتر و چاکترە بیت. کوڕە جوانەکەم، کچە جوانەکەم، دڵنیام تۆ سەری ئێمە بەرز ئەکەیتەوە. لە یەکەم ڕۆژی دەوامەوە تۆ حەز و خولیا و خۆشەویستی بۆ خوێندن تیا دروست کە. خاڵی یەکەم. خاڵی دووەم. کە لە سەرچاوەکانە باس کراوە ئازیزانی خۆم ئەویش ئەوەیە بوونی هاوڕێی باش و چاک و دروستکردنی هاوڕێی باش و چاک بۆ منداڵەکانتان. تۆ هەرچەندە هیلاک دەبیت، تۆ هەرچەندە ماندوو دەبیت، تۆ هەرچەندە ڕۆژانە بەرنامە دەخوێنیتەوە بۆی منداڵەکەت بە قوت و بەهێز بکەی، بەڵام ئایا دەزانی هەموو سەرچاوەکان باسی ئەوە دەکەن ئەم جوهدانەی تۆ، ئەم هەوڵ و کۆششەی تۆ، ئەم خۆ هیلاککردنەی تۆ 30% 40% ڕۆڵی هەیە؟ بۆ دروستکردنی کەسایەتی بەهێزی منداڵەکەت، بۆ ئەوەی منداڵەکەت نەفەوتێ، بۆ دروستکردنی ئەخلاقی جوان، بۆ ئەوەی هیوا و ئاواتی گەورە و جوان و باش و چاک و مەزبووتی هەبێ لە بواری خوێندنا، ئەویش بریتییە لە بوونی هاوڕێی باش بۆ منداڵەکانتان، بۆ کوڕەکانتان، بۆ کچەکانتان. ڕەنگە دایکێک یان باوکێک کە سەیری ئەم بەرنامەیە دەکات یان گوێ لەم بەرنامەیە دەگرێت دەڵێت چۆن بتوانین هاوڕێی باش و چاکی بۆ دروست کەین؟ بە تەلەفۆن، بە عیلاقات، بە پەیوەندی دروستکردن، بە سەردان، بە هەواڵ پرسین. کە کێ لە دایکان، لە باوکان، لە خزم و کەسوکار منداڵی هەیە لەو مەکتەبە، بۆی لەگەڵ منداڵی ئەو ماڵە، ئەو خانەوادە باش و چاکەیان منداڵەکەی تۆ بکەی بە هاوڕێ و دۆست و برادەریان و هەوڵ بدەی کارئاسانییەکی بۆ بکەی بۆی نزیک بن بەیەکەوە. تەنانەت زۆر گرنگ و موهیمە تۆ ئەگەر کەسیشت نەدۆزیەوە خۆت چەند جارێک سەردانی مەکتەبەکە بکەیت وە لە ڕێی مامۆستاکانەوە لە ڕێی بەڕێوبەرەوە لە ڕێی هەندێک زانیاری پێدانەوە بۆ منداڵەکەت بۆی منداڵەکەت فێر بێ کە هاوڕێیەکی باش و چاک و مەزبوت هەڵبژێرێ دڵنیاتەکەمەوە بە بوونی هاوڕێی باش و چاک ئەم منداڵی تۆ دەتوانێ سەرکەوتوو بێ. خاڵی سێیەم. ئەو مەکتەبەی کە تیایا هەڵدەبژێری بەڕێزان. ئێمە زۆر جار و بەداخەوە وا دەزانین هەر مەکتەبێک نزیکی مەکتەبەکەی ماڵی خۆمان بێ کەواتە ئەمە تەواوە، نەخێر لە هەموو سەرچاوە زانستیەکانە دەڵێت مەکتەب، بەڕێوبەر و جۆری مامۆستاکان و جۆری پڕۆگرام و جۆری تێکەڵی و ناتێکەڵی و جۆری دراسە وتنەوە لەو قوتابخانەی کە تۆ منداڵەکەتی تیا دادەنێیت هۆکارێکی زۆر گرنگە بۆ سەرکەوتنی منداڵەکەت. تۆیەک کە ئێستە هیلاک و ماندووە بیت، منداڵێکت نقل دەکەی بۆ مەکتەبێک کە ڕەنگە پێنج دەقە، دە دەقە، چارەکێ، 20 دەقە، ڕەنگە هەندێ جار بگاتە نیو سەعاتیش لە ماڵی خۆتەوە دوور بێت. بەڵام لە یادت نەچێت ئەم منداڵەی تۆ ڕەنگە بە بۆنەی ئەمەوە کە دەگاتە ئامادەیی لە داهاتووە کۆمەڵێ پارە بۆ تۆ بگەڕێنێتەوە، پێویستی بە مامۆستای خاس نەبێ، پێویستی بە دەرزی نموونەی و بە مەکتەبی نموونەی نەبێت، خۆی نمرەیەکی باش بێنێ، پێویستی بەوە نەبێ کە بیخەیتە زانکۆیەکی ئەهلی یان پەیمانگایەکی ئەهلی. بۆ؟ چونکە تۆ لە سەرەتاوە پێوەی هیلاک بوویتە و ماندوو بوویتە. لەبەرئەوە خاڵی سێیەم کە زۆر گرنگە لە سەرچاوەکانە باس دەکرێت ئەویش ئەوەیە هەوڵ بدەی قوتابخانەیەکی باش و چاک و مەزبووت و نموونەیی و ئاست بەرز بۆ منداڵەکەت بدۆزیتەوە. ئەگەر تۆی دایک یان باوک یان خوشک و برای منداڵەکە با گەورەش بن، با لە ناوەندیش بن، با لە ئامادەییش بن، ئەگەر هیلاک بن و ماندوو بن، بە شۆفێریەتی خۆت بیگوازیتەوە وە یاخود بە ئۆتۆمبیلەکەی خۆت بیگوازیتەوە وە یاخود بۆ نموونە جارجار ئەگەر بە پاسێک یان بە تەکسیەکش بیگوازیتەوە زۆر لەوە باشترە کە ئەم منداڵەی تۆ سەری ساڵ لە یەک شوێنا پێنج وەرەقە دە وەرەقەی تیا سەرف کەی ئەمە چیە دوو دەرس سێ دەرس کەوتووە و ئیکمال بوو نەیتوانیوە دەرزەکان کۆنترۆڵ کا کەواتە تۆ لە سەرەتاوە بە جوانی و بە مەزبووتی لەگەڵیا ڕۆشتی ئەتوانی سەرکەوتوو بی خاڵ زۆرە. ئێمە خاڵەکانی تریشتان هێواش هێواش بۆ تەواو دەکەین فەرموون. ئەزیزان خاڵی چوارەم سەرەتای دەوام. لە هەموو سەرچاوە زانستەکانا باس ئەوە دەکات ئەگەر دەتەوێت ئەو منداڵەی تۆ کە چووەتە یەکی سەرەتایی بێزار نەبێ لە خوێندن، بێزار نەبێ لە پرۆسەی فێرکردن و هەتا مردن باجی ئەم بێزاری و بێتاقەتیە نەداتەوە وریای هەفتەی یەکەم بە. هەفتەی یەکەم کە خاڵی چوارەمە بۆ جەنابتان باسی دەکەین، هەفتەی یەکەم زۆر گرنگ و موهیمە بۆ هەر قوتابیەکی تۆ لە کوڕ لە کچ کە دەیخەیتە قوتابخانە بە تایبەتی بۆ قۆناغی یەکی سەرەتایی زۆر گرنگە هەفتەی یەکەم خۆت لەگەڵ منداڵەکەیا هەوڵبدەی بڕۆیت زۆر گرنگە هەتاوەکو نزیکی قوتابخانە خۆت بیبەی. زۆر گرنگە لە دوای دەوام ئەگەر بکرێت دایک یان باوک خوشک یان برو برا بچێتە پێشوازی ئەم منداڵەوە بۆی ئەم منداڵە هەست بکا کەسایەتیەکی بەهێزی هەیە بۆی ئەم منداڵە هەست بکا خەڵکێک هەیە متابەعەی دەکات بۆی لە هەفتەی یەکەمەوە لە دە ڕۆژی یەکەمەوە لە بێزاریەک لە ناڕەحەتیەک لە بێتاقەتیەک لە قسەیەکی ناخۆش لە چاوسورکردنەوەیەکی منداڵی برادەری لە چنگەچزەیەک و یان تۆ بڵێ وەکو بڵێ عاجز بوونێک برادەرەکانی عاجزی کەن نەتۆرێ لە خوێندن. چەند نەفەرمان بینیوە دەممان کردووەتەوە و قسەی کردووە دەڵێ دکتۆر من هەر لە پۆلی یەکەوە شەڕم کرد لێیان دام یان پەلاماریان دام یان کەوتم یان گیانم پیس بوو یان تەنگاو بووم منداڵی نەفەری وا هەیە گەورە ئەڵێ تەنگاو بوومە یان بۆ نە برسیم بووە یان تونیم بووە یان شوێنەکەم لێ گۆڕاوە لەوەوە دەستم کردووەتە گریان و بێتاقەت بووم و ئیتر بەرە بەرە خوێندنەکەم بۆ نوێ لە بەرچاو کەوتووە بۆیە لە دوای لە ناوەندی وازم هێناوە. بۆیە ئازیزانی خۆم خاڵی چوارەم کە زۆر گرنگە ئەویش ئەوەیە سەرەتای خوێندن تۆ هەوڵ بدە ئەو هەفتەیە گرنگی پێ بدە یەکەم گرنگی پێ بدە کە هەوڵ بدەی خۆت بە مامۆستاکان و بە بە قوتابخانەکەی بناسێنی دووەم هەوڵ بدە کار ئاسانیەکی بۆ بکە لە لە چوون بۆ قوتابخانە و هاتنەوە سێیەم هەر لەم خاڵەیە کە زۆر گرنگ و موهیمە هەفتەی یەکەم هەوڵ بدە کار ئاسانی بۆ بکە لە حەلکردنی واجباتەکانیا لە فێر بوونی واجباتەکانیا لەو بابەتانەی کە لە هەفتەی یەکەم دەیخوێنێت ئایا ئێوە زانیوتانە کە منداڵێک لە سەرەتای مانگی یەکەمەوە وە لە سەرەتای ساڵی یەکەمەوە لە قۆناغی یەکا ئەگەر بێت و هەفتەی یەکەم منداڵەکە ئاوا سەیری ئەملاولای خۆی کرد و هەستی کرد لە منداڵەکانی تر جیاوازە هەستی کرد لە چاو ئەوکانی ترا زیرەکە هەستی کرد کە مامۆستا هەندێ شتی باس کرد ئەم ئەیزانێت یەکسەری لانسێک وەردەگرێ، حەماسەتێک وەردەگرێ، متمانە بەخۆبوونێکی تیا دروست دەبێت کە دڵنیام لەوە ئەچێ هەتاوەکو post graduate، هەتاوەکو خوێندنی باڵاش ئەم متمانەی تیا دروست بێت، چونکە هەستی کرد لە چاو منداڵەکانی ترا، لە چاو برادەرەکانی ترا شت ئەزانێ، ئەویش بەوەی کە تۆ لە ماڵەوە کارئاسانی بۆ بکەی. ئەوەیش بەوە دەبێت کە تۆ هەوڵ بدەی هەفتەی یەکەم، دە ڕۆژی یەکەم یان تەنانەت بەلانی کەمەوە مانگی یەکەم خۆت دەگەڵیا دەستبارێکی لەگەڵا بگری. نەک هەر منداڵەکە بڕوات و بێتەوە و هیچ مێشکی تەقەی بێ و هیچ تێنەگا و هیچ نەزانێ چۆنە و چۆن نیە و مامۆستاش لەوەچێ مەجالی نەبێت ئەگەر ئەم مێشکی زۆر بەهێز نەبێت لە چاو منداڵەکانی ترا بە یەک چاو بۆ نموونە شەرحی بکات ئەمەی تۆ لە چاو ئەوکانی ترا زۆر زیرەکتر نەبێت زۆر زاناتر نەبێت باش نەیزانێ چەند جارێ دەست هەڵبڕێ و وەڵامەکەی ڕاست نەبێت یەکسەری. نامتمانەییەک، نا نەبوونی سیقەیەک و متمانەیەکی تیا دروست دەبێت و لە ئەنجاما هەموو ژیانی ڕەنگ دەداتەوە و هەموو ژیانی بێتاقەتی دەکات. تەنانەت ئەو منداڵە بەڕێزانی کە لە پۆلی شەش تەواو بوونە دەچنە یەکی متەوەستە و یاخود پۆلی حەوت و یاخود لە پۆلی نۆ تەواو بوونە دەچنە پۆلی دە کە دەگاتە دەکاتە قۆناغی ئامادەیی ئەمەش زۆر گرنگ و موهیمە کە ئەم قۆناغە سەرەتایانە سەرەتای سەرەتایی سەرەتای ناوەندی و سەرەتای ئامادەیی تەنانەت لێتان ناشارمەوە بۆ دایکان و باوکانی ئازیز ئەگەر تۆ دەتەوێت ئەم منداڵەت سەرکەوتوو بێت تەنانەت لە زانکۆش سەرکەوتوو بێ بە دەرەجەی باش بێ و مەعفو عام بێت و وەیاخود بەلایەنی کەمەوە ئەوائیل بێت وەیاخود لە دەرەجە باش و چاک و مەزبوتەکان بێ تۆ دەبێت هەفتەی یەکەم وەیاخود مانگی یەکەم زۆر گرنگ و موهیمە هاوکاری بۆ بکەی دەستباری بکەی کە کارئاسانی بۆ بکەی و بۆی بە جوانی و مەزبوتی شارەزا بێت ئەمە خاڵی چوارەم خاڵی پێنجەم ئەزیزانی خۆم بریتیە لە ئامادەسازی ئەم منداڵە بۆ مەکتەبە. ئێمە زۆر جار بەداخەوە دایکان باوکان کە دەچن جل و بەرگ دەکڕن، کە دەچن جانتا دەکڕن، کە دەچن قەڵەمە، وەرەقەیە هەر شتێک دەکڕن بۆ منداڵەکە، ڕەنگە بە میزاجی خۆیان بیکڕن، ڕەنگە باوک یان دایک بچێ بۆ بازاڕ یەک عەلاگە شتی بۆ بکڕێ و بیهێنێتەوە، نەخێر ئازیزان. لە هەموو سەرچاوەکانە باسی ئەوە دەکات ئەو کتێبە ئەو منداڵەی تۆ تیا دەخوێنێ، ئەو جانتایە ئەو منداڵە دەیخاتە شانی و ئەو جلوبەرگە ئەو دەیکاتە بەری، بۆیە تکاتان لێ دەکەم زۆر گرنگە لە سەرەتای خوێندنەوە ئێمەی دایکان و باوکان بە دڵ و بە حەز و ئارەزووی منداڵەکانمان بکەین. من لەگەڵتام ڕەنگە مەکتەبەکە زەی مۆحەد بێت و یاخود یەک جۆر جل لەبەرکەن هەمووی پانتۆڵی ڕەش و قەمیسی سپی بێ بەڵام با هەوڵبدا ئەم پانتۆڵەش با نەخش و نیگارەکەی وەکو خۆی بێ بە دڵی ئەو بێت با قەمیسەکەش کە دەدورێت بە دڵی ئەم بدورێت ئەگەر یەک گیرفانە ئەگەر دوو گیرفانە ئەگەر گیرفانەکانی چۆنە ئەگەر قۆپچەکانی چۆنە ئەگەر ملوانەکەی چۆنە با بە دڵی منداڵەکەت بێ با منداڵەکەت هەڵیبژێرێ تەنانەت بە تایبەتی بۆ هەندێ مەکتەب کە بۆ نمونە زەی مۆحەد نیە و یاخود جلوبەرگی وەکوڵێ تاکە جلوبەرگێک نیە مۆحەد بێ لە بەینی قوتابیەکانا زۆر گرنگە بۆ کچەکەت بۆ کوڕە جوانەکەت هەوڵ بدەی بە دڵی ئەو بە حەز و ئارەزووی ئەو بە اختیاری ئەو بەڵام کەم تا زۆرێک ڕاوێژی پێ بکەی شەرت نیە هەموو شتەکان بە دڵی تۆ بێ و شەرت نیە هەموو شتەکانیش بە دڵی ئەو بێ بەڵام زۆر گرنگە لە هەڵبژاردنی جانتاکەیا لە هەڵبژاردنی جلوبەرگەکانا. لە هەڵبژاردنی دەفتەرەکانە، تەنانەت لە هەڵبژاردنی قەڵەمەکانە، ئەو وەرەقە و ئەو پێداویستیانەی کە هەیە بۆ قوتابخانە چونکە ئەم منداڵە حەز و ئارەزووی بۆ دروست دەبێت لە نەخشێکە، لە نیگارێکە هەندێ قەڵەم هەیە تەرتیباتە و وەکۆڵێ ڕەسمی پاپایی و تەرتیباتی پێوەیە زۆر گرنگە تۆی قۆ دایک و باوک کە منداڵێکی یەکی سەرەتاییت هەیە ئیش لەسەر ئەوە بکەی بۆی ئەم خاڵی پێنجەمەش بە جوانی و بە مەزبووتی تەتبیق کەی بۆی بتوانی منداڵێکی سەرکەوتوو بۆ داهاتوو دروست کەیت. سەرەتای ساڵی تازەیە، سەرەتای خوێندنە، زۆر گرنگە لە خاڵی شەشەما بۆ جەنابتانی باس کەم کە ئێمە فۆرماتی مناڵەکانمان بکەین. فۆرمات مەبەستم ئەوەیە کە ئەم منداڵانە دوای دوو مانگ یان سێ مانگ جاری وا هەیە زیاتر لە ئیسراحەت و لە ماڵەوە و لە خەوتن و لە بێدەوامی ڕەنگە زۆر شتی لار یان زۆر شتی وەکۆڵێ ناپێویستیان دەست پێکردبێت یان زۆر شت هەیە کە بۆ خوێندن ناشێ و بۆ ساڵی خوێندن ناشێ دەستیان پێکردووە و خوویان پێوە گرتووە دەبێ ئەمە فۆرمات بکەینەوە دەبێ ئەمە ڕێکی بکەینەوە. یەکێ لەو شتانە کە خاڵی شەشەم باسی دەکەین کە بریتیە لە فۆرمات کردن بریتیە لە خەو. زۆر گرنگە دایکان و باوکان لە سەرەتای دەوامەوە منداڵەکانیان فۆرمات بکەنەوە و دەستیان پێ بکەن و وەکۆڵێ کارئاسانیان بۆ بکەن و بیانخەنەوە سەر خەوێکی تەندروست. خەوی تەندروست ئەوەی کە منداڵەکانمان ڕابێنین سەعات یانزەی شەو نەگاتە دوانزە بخەون ئەگەر بکرێ سەعات دەی شەو بێ زۆر باش و چاک و مەزبوتە کاتێک کە منداڵێک سەعات دە دەنوێت بەیانی بە دڵنیاییەوە سەعات 5:30 شەش بە خەبەری دەبێت بەڵام کاتێک کە تۆی دایک کە تۆی باوک کە تۆی برا و خوشک سەیری ئەم بەرنامەیە دەکەیت منداڵەکانت فۆرمات ناکەی و نایخەیتەوە سەر سکەی خۆی وەکو هەموو سێ مانگەی هاوین سەعات 1:30 دوو ئەخەون بە دڵنیاییەوە منداڵەکەی تۆ سەعات حەوت و هەشتیش کە خەبەری دەبێتەوە بە چاوی خەواڵیەوە خەبەری دەبێتەوە. بە هەزار حاڵ فریای سەیارەکە یان تەکسیەکە یان ئۆتۆمبێلەکە دەکەوێت یاخود بە هەزار حاڵ فریای مەکتەب دەکەوێت و کاتێ دەچێت بۆ ئەوێ بە چاوی خەوە و بە مێشکی خەوەوە و بە نامورتاحیەوە دڵنیام خوێندنەکەشی بۆ ناکرێ و لە ئەنجاما باش نابێ و چاک نابێ و دەرەجە نایەنێ و بۆ هەتا هەتایە باجەکەی دەداتەوە بۆیە زۆر گرنگە لە خاڵی شەشەما بریتیە لە خەو، خەومان باش و چاک و مەزبوت بکەین منداڵەکان هەوڵ بدەین فێری زوو خەویان بکەین و هەوڵی بدەین فێری ئەوەیان بکەین بەیانیان زوو هەڵسن و هەوڵ بدەین فێری ئەوەیان بکەین نیمەڕوان ئەگەر هەر وەکو دینیش بێ کە باسی قەیلولە کراوە کاتێک دەوامی بەیانیانن هەیە منداڵەکان فێر بکەین کە هاتنەوە لە دەوام نیو سەعات سێ چارەک سەعاتێ جاری وایە توانین تا سەعات و نیوێکش نیمەڕوان بنوون بۆی ئیسراحەت بکەن و دوای نیمەڕوان و شەوان خوێندنێکی باش و چاک و مەزبوت بکەن لە خاڵی شەشەما کە دەڵین دەبێ فۆرمات بکرێ بریتیە لە نان خواردن. ئێمە لەبەرئەوەی سێ مانگی هاوینە منداڵ ڕەنگە ڕوا ڕاهاتبێ سەعات نۆ و نۆ و نیو دە هەڵسابێ لە خەو، ڕەنگە نانی بەیانی و نیمەڕۆی دەمج کردبێ لەگەڵ پێکەوە، لەبەرئەوە زۆر گرنگە دایکانی ئازیز باوکانی ئازیز منداڵەکانیان دیسان و دەڵێمەوە فۆڕماتی بکەنەوە، فێری نانی بەیانیانیان بکەنەوە، فێری ئەوەیان بکەن بە بێ نانی بەیانیان نەچن بۆ مەکتەب، چونکە لە هەموو سەرچاوە زانستیەکانا تەنانەت لە بەحسێکا لە توێژینەوەیەکا کە لە نیۆرک کراوە کە بە نزیکەیی لەسەر ملیۆنێک قوتابی دروست کراوە، دیراسە کراوە، ئەو بەڕێزانە، ئەو منداڵانەی، ئەو دایک و باوکە بەڕێزانەی کە منداڵەکانی خۆیان بەیانیان نانی تەندروستیان دەدەنێ، ئەگەر لە کێکە، ئەگەر لە شەکر لە مەیە، ئەگەر لە چایە، ئەگەر لە ماستە، ئەگەر هەر لەو خواردنانەی کە لە کوردەواری خۆمانە هەمووی تەندروستە کە دادەنرێ و بەیانیان دەخورێت، ئەگەر بێت و ئەم خواردنانە بدرێ بە منداڵ، بە گوێرەی ئەو توێژینەوەی کە لە نیۆرک کراوە بە نزیکەیی 15% بۆ 20% ی توانای زیرەکی ئەو قوتابیانە باشتر و چاکتر و زیرەکترن لە چاو ئەو قوتابیانەی کە بەیانیان نانیان نەخواردووە کەواتە زۆر گرنگ و موهیمە ئێمە خەوتنی منداڵەکانمان ڕێککەینەوە زۆر گرنگە خواردنی منداڵەکانمان ڕێککەینەوە و تەشجیعیان بکەین بۆ خوێندن زۆر گرنگە خەوتن بێجگە لە خواردن و خەوتن خۆشۆردنیان بۆ ڕێککەینەوە ڕەنگە منداڵ لە ماڵەوە بووە ڕەنگە زۆر گیانی وەکۆڵێ عارەقی نەکردووە ڕەنگە زۆر بێتاقەت نەبووبێ ڕەنگە زۆر بێزار نەبووبێ منداڵەکان نە کە کاتێک کە دەوام دەست پێ دەکات بە تایبەتی کە وەرزەکە هێشتاکە دنیا ساردی نەکردووە یاخود تەنانەت لەو وەرزانەشە کە دنیا سارد دەکات منداڵ فێر بکەین ئەگەر بکرێ ڕۆژانە ئاو بکا بە خۆیا بۆی خۆی بشوا و چست و چالاک بێتەوە ئەگەر نا بەلایەنی کەمەوە هەفتەی چەند جارێک ئەمەش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە کە ئێمە هەوڵ بدەین لەم خاڵی شەشەمەیا تەتبیقی کەین بۆی منداڵ ئامادەسازیکی باش و چاک و مەزبووتی هەبێ. خاڵی حەوتەم ئەزیزان سەرەتای خوێندن زۆر گرنگە ئێمە لە دایکان و باوکان لە خوشکان و برایان کە بەرپرسن لە دەربارەی ئەو منداڵانەی کە لەبەردەستانە شوێنێکی تایبەت هەبێ بۆ منداڵەکانتان. ئێمە ڕەنگە وەکو خانەوادەکان زۆر جار لەمانەیە ئیهمالی دەکەین، بەڵام لە ڕووی سەرچاوە زانستیەکانەوە باسی ئەوە دەکرێت کاتێک کە منداڵێک ژوورێک تەرخان دەکرێت لە ماڵێکا تایبەتە بە خوێندن، ئەو ژوورە تەلەڤیزۆن و ڕادیۆ و سەتەلایت و ئەنتەرنێ و فەیسبووک و وایفی و هیچی تیا نەبێ، ئەم ژوورە کۆمەڵێک کتێبخانە و تەرتیبات و شتی جوانی تێدا بێت، مێز و کورسی تێدا بێ بۆ منداڵەکان و گەر کرا بۆ نموونە مەسەن شوێنێک دابنرێت بۆ نمونە وەکو ڕەفەیەک دابنرێت، چەکمەجەیەک دابنرێت، هەر منداڵێکم ئەگەر دوو منداڵم هەیە سێ منداڵم هەیە جوان و پوختە لێی بنووسرێ یان بە کاغەزێک لێی بدرێ یان هەر سووچێکی ژوورەکە دا تا تایبەت بکەم بە منداڵەکانم ئەم منداڵانەم هەستێکیان تیا دروست دەبێ فێری ئیدارە دەبن فێری وەکو ئەڵێت حەز و ئارەزوویان بۆ خوێندنەکە باشتر و چاکترە بێت لە کتێبەکانی خۆیانەوە زیاتر نزیکە بن و هەوڵ ئەدرێت کە ئەو کتێب و دەفتەر و شتانەی کە هەیانە زیاتر خۆیانی بە خاوەن دادەنێن و حەز و ئارەزوویەکیان زیاتر بۆ خوێندن تیا دروست دەبێت کەواتە مش خاڵی حەوتەم زۆر گرنگە دایکان و باوکان ئیش لەسەر ئەوە بکەن کە شوێنێکی تایبەت ژوورێکی تایبەت و کۆڵێت مەکانێکی تایبەت دابنێن بۆ منداڵەکان بۆی بتوان ئەم منداڵانە باش و چاک و مەزبوط بن. خاڵی هەشتەم ئەزیزانی خۆم لە سەرەتای دەوامەوە ئەویش ئەوەیە دروستکردنی ڕێز و خۆشەویستی منداڵ بەرامبەر بە مامۆستا. ئێمەی مامۆستا زۆر جار بەداخەوە گلەییمان هەیە لە دایکان و باوکان، دەڵێین دایک و باوکێک منداڵێکی ناردووە بۆ مەکتەب، بەبێ ئەوەی جارێ، دوو جار، دە جار پێی وتبێ دەبێ ڕێز لە مامۆستا بگری، دەبێ دەنگ بەرز نەکەیتەوە، دەبێ هات و هاوار نەکەی، دەبێ بە پێ پرسی ئەو بۆ نموونە کەم تا زۆر نەچیتە دەرە و نەچیتە ژوورەوە، دەبێ لە کاتی خۆیا بچی بۆ مەکتەب، دەبێ لە کاتی خۆیا بگەڕێیتەوە، دەبێ کاتێک کە پێویستی نەکرد لە ناو قوتابخانەکەیا نەمێنیتەوە، دەبێت سوود وەک وەرگری لە هەموو ئەو زانست و زانیاریانەی مامۆستا دەیدات. ئێمە بەداخەوە زۆر جار هەندێ دایکان و باوکانمان هەیە بە حسابی خۆی دڵسۆزی منداڵەکەیەتی یەکەم سەرەتای ساڵ بە چی تەلقینی منداڵەکەی دەدات بەوەی ئەگەر مامۆستایەک لێتی دا پێم بڵێ ئەگەر مامۆستایەک لێت توڕە بوو پێم بڵێ ئەگەر مامۆستایەک قسەیەک بە نەوعێکی کرد پێم بڵێ وا وای لێ ئەکەم کەواتە تۆ منداڵەکەت تووشی سەقەتی کرد منداڵەکەت تووشی نەگبەتی کرد منداڵەکەت تووشی فاشلی کرد چونکە تۆ لە سەرەتاوە منداڵەکەت وا نارد بۆ قوتابخانە بە ڕوحی وەکۆڵێ بە نەفسیەتی تۆڵەسەندنەوە، تۆڵەسەندنەوە لە مامۆستاکە، تۆڵەسەندنەوە لە ئیدارە، تۆڵەسەندنەوە لە قوتابخانەکە، نەخێر ئێمە نایشڵێین مامۆستاش کە دڵنیام بە هیچ شێوەیەک زەبر و زەنگ بەرامبەر بە قوتابیەکان بەکار نایەنێ ئیلا ما رحم ربی هەندێ مامۆستا هەیە کە ڕەنگە میزاجی تەواو نەبێ بێتاقەت بێ ناڕەحەت بێ یان هەندێ حاڵەتی سیاسی کۆمەڵایەتی کاریگەری لەسەر دروست کا بەڵام زۆربەی مامۆستا خۆی بە دڵسۆزی قوتابیەکە دانێ بەڵام ئەوە تۆی دایک و باوکی. دەبێ کارێکی وا بکەی ڕێز و خۆشەویستی و محەبەتی هەم مامۆستا هەم ئیدارە هەم کارگوزارەکان زۆر گرنگە ئەو کارگوزارانی کە لەو قوتابخانەیە تۆی. دایک و باوک ئەم منداڵەت وا پەروەردە کردبێ کە لە دوورەوە سەلام لە کارگوزارەکە بکات، کە ئەو ناوە پیس نەکات کە بەرامبەر بە کارگوزارەکە کار بۆ کۆڵە کارئاسانی بۆ کارگوزارەکە بکات، کە هەندێ شوێن هەیە پێویست ناکات تێی بچێت نابێ ئەم قوتابیە بەکاری بێنێ ئەو شوێنانە وە یاخود لە هەندێ شوێن و مەکانە نەوەستێت کە ئیش و ئیشی قوتابی نیە وە شوێنی قوتابی نیە لێ وەستانی کەواتە ئەمەش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە کە ڕێز و خۆشەویستی و مەحەبەت دروست بکرێ لە لایەن قوتابیەکانەوە. خاڵێکی تر کە گرنگە خاڵی هەشتەم ئەزیزان ئەویش ئەوەیە کە ئێمە دەمانەوێ لە سەرەتای دەوامەوە قوتابیەکانمان زۆر بە ڕێز و خۆشەویست و مەحەبەت بێ ئەویش ئەوەیە هەوڵ بدەین منداڵەکانمان فێری پرسیارکردن بکەین. ئێمە بەداخەوە زۆر بە دەگمەن منداڵێک دێ بۆ قوتابخانە لە پۆلی یەکەوە هەتا دوانزەی ئامادەی بگرە لە زانکۆش دایک و باوک نەسیحەتی کردبێ و ئامۆژگاری کردبێ و فێریان کردبێت کە ئەگەر شتێکت نەزانی ئەگەر مەعلومەیەکت لەلا شارەزا نەبوو دەست هەڵبڕە و هەوڵبدە شارەزا بە و هەوڵبدە وەڵامەکانی دەست بکەوە ڕەنگە منداڵێک بە درێژایی چەندین ساڵ لەبەرئەوەی شەرمەکا لەبەرئەوەی تۆ تەریقت کردۆتەوە لەبەرئەوەی لە ماڵەوە وتوتە دەست هەڵنەبڕی هەر لە خۆتەوە قسە نەکەی یانی بە بێ ئەوەی کە پێت نەوتووە دەست هەڵبڕە بە ڕێز و بە احترام و ڕێز لە مامۆستاکە بگرە و بە جوانی و بە مەزبوتی پرسیاری خۆت بکە، بەڵام کاتێک کە ئەم زانیاریەت بەو جوانیە نەگەیاند بەو شێوەز نەگەیاند منداڵەکە پرسیاری نەکرد کەواتە زۆر جار شتەکانە وەکو وەکو ئەڵێ عوقدەیەکی نەفسی لێ دێت و ئەو شتانەی کە لە مێشک و دڵ و دەرونیایەتی وەڵامی دەست ناکەوێ و لە ئەنجاما زانیاریەکان بە باشی پێ ناگا و لە ئەنجاما باش نازانێ بۆیە منداڵەکە ئاستی زانستی کەم دەبێتەوە کە بەو ئومێدەی منداڵەکانی هەموومان سەرکەوتوو بێت. ئەزیزان سەرەتای دەوام زۆر گرنگە ئەو گرێ کوێرانەی کە لە مێشکی قوتابیە دروستە بێ ئێمە بۆی چارەسەر کەین. کاتێک کە هەست دەکەیت منداڵەکەت بێتاقەتیەکی هەیە، ناڕەحەتیەکی هەیە، شتێک هەیە لە مێشکیا دەسوڕێتەوە وەڵامی دەست ناکەوێ، تۆی دایک، باوک، خوشک، برا، بەرپرس لەو قوتابیە، تەنانەت مامۆستاکانیش، زۆر گرنگە هەوڵ بدەین ئەم گرێ کوێرانە، ئەم بێتاقەتی و ناڕەحەتیانە بۆ منداڵ چارەسەر کەین. بۆیە لە خاڵی نۆیەما زانست دەڵێت، ئێمە ڕەنگە لە مانگی یەکەما وە یاخود لە سەرەتای دەواما بۆ قوتابیە ئازیزەکانمان هەندێ بێتاقەتی و ناڕەحەتی دروست بێت. ئیحتیمالە پەیوەندی بە وانەوە بێت، ئیحتیمالە پەیوەندی بە بواری کۆمەڵایەتیەوە بێت، ئیحتیمالە پەیوەندی بە هەندێ عیلاقات و هەندێ پەیوەندی خۆی هەبێ لەگەڵ قوتابیەکانی خۆی و دەوروبەریا وە یاخود توانای مێشکی وە یاخود بەلانی کەمەوە منداڵ نازانێت چۆن بخوێنێت. لە هەموو سەرەتای خوێندنێکا، سەرەتای خوێندنی سەرەتایی، سەرەتای خوێندنی ناوەندی، سەرەتای خوێندنی ئامادەیی، تەنانەت سەرەتای خوێندنی زانکۆ و پەیمانگاش، با منداڵەکەش گەورە بێ بڵێ 18 ساڵە 19 ساڵە من و دایک و باوک چی لێ بکەم، تازە خۆی گەورە بووە دەبێ مشووری خۆی بخوا، نا ئەزیزم تۆی دایک و باوک زۆر گرنگە لە سەرەتای دەوامەوە کارئاسانییەک بۆ منداڵی خۆت بکەی، چونکە ئەمە هێشتاکە بە مانای کەلیمە منداڵە، بۆیە کە تۆ کە سەرەتای دەوامیش. با لە یەکی زانکۆش بێت دەکرێت دەستی ئەم منداڵەت بگریت ئەم کچە کوڕە جوانە لەگەڵ خۆتا بە سەیارە بچی بۆ ماڵی خزم و کەسوکارێکت کە قۆناغی زانکۆی تەواو کردووە کە مامۆستایەکی زانکۆیان هەیە کە نەفەرێکیان هەیە لە مەرحەلە دوو و سێی زانکۆیە بۆی لە ڕێی ئەو قوتابیەوە ئەم منداڵەی تۆ کۆمەڵێ پرسیاری دەست کەوێت. شێوازی خوێندن، شێوازی سەعی کردن، لەوێ موراجەعە چۆنە، ئیمتیحانات چۆنە، و ئایا مەنهەج چۆن دێتەوە، و ئایا پرسیارەکان چۆن دێتەوە، و ئایا مەسەلەی کافتریا و داخلی و شوێنەکان چۆنە و چۆن نیە. چونکە کاتێک کە تۆ منداڵەکەت ئەم پرسیارانە لە مێشکیا دروست بوو وەڵامی دەست نەکەوت ڕەنگە بە چەند مانگێک بۆی حەل بکرێت و یاخود هەر وەڵامی دەست نەکەوێ و لە ئەنجاما ساڵی یەکەم بێتاقەت بێ و بێزار بێ و ناڕەحەت بێ و دەرەجەیەکی باش و مەزبوت نەیەنێ بۆیە هەموو ساڵەکانی تریشی وکۆڵێت لەنگیەکی تێدابێ بێتاقەتیەکی تیابێ و ناڕەحەتیەکی تێدابێ و وە نەتوانێ بچێتە سەر سکەی خۆی و بەتایبەتی لە قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەییە ڕەنگە بڵێین زانکۆ قوتابیەکە گەورە بووە خۆی لە ڕێی هەندێ شوێن و هەندێ مەکان و هەندێ پرسیار و جواب و بە تەلەفۆنەوە دەستێکەوێ بەڵام منداڵەکەی تۆ کە لە سەرەتاوە دێتەوە لە ئیبتیدایی زۆر گرنگە خاڵی نۆیەم کە بۆ جەنابتان باسیەکەین زۆر گرنگە ئەو منداڵە کە دێتەوە بۆ ماڵەوە خۆت هەوڵ بدەی کارئاسانیەکی بۆ بکەی بەلایەنی کەمەوە هەفتەی یەکەم دوو هەفتەی یەکەم مانگی یەکەم کارئاسانی بۆ بکە شتەکانی لەگەڵا حەل بکە کارئاسانی بۆ بکە هەوڵ بدە فێری کە چۆن بابەتەکان ئەنوسێتەوە چۆن قەڵەم ئەگرێتە دەستیەوە چۆن وێنەکان ئەکێشێ چۆن پرسیارەکان دەخوێنێتەوە زۆر گرنگ و موهیمە دایکانی خۆم باوکانی ئازیزم تۆ لە سەرەتای دەوامەوە هەندێ لێپێچینەوە و هەندێ پرسیارکردنت هەبێ لە منداڵەکەت، بەڵام بە ئوسلوبی جوان، بەوەی نا کە بڵێی تۆ تەمبەڵی بە کەڵک نایە، بەوەی نا بڵێی هەچەند سەی چڕ و چاوت ئەکەم تۆ هیچت پێ ناخوێندرێ، بەوەی نا کە بۆ نموونە تەریقی بکەیتەوە لەبەر چاو خەڵکی قسەی ناشرینی پێ بڵێیت و بڵێی گەر وا بڕوا دەرتەکەم، نا. بە قسەی خۆش، بە تەفاهوم، بە هەڵسوکەوتی جوان، بە تەشجیع کردن، بە هاندان، لەگەڵیا کارئاسانی بۆ بکەی، تەنانەت ئەگەر پێویست بکات لە بابەتێک تێنەگەشتووە، بڵێی سواری سەیارەکە بدەی بڕۆ با بڕۆین بۆ ماڵی مامت، بۆ ماڵی خاڵت، یان بۆ بڕۆین بۆ ماڵی فڵان کەسی خزمتان، ئەمە تۆ زەرەرت نەکردووە، من دڵنیات ئەکەمەوە تۆ بۆ مناڵێکت کە لە بیرکارییە یان لە عارەبییە یان لە فیزیا یان کیمیایە، ئەگەر یەک نیو سەعاتێ سێ چارەکێ سەعاتێکش ڕێ بکەی، لەو سەرەتای دەوامەوە ئەم منداڵەی تۆ هەندێ شت هەیە کە لەلای ئاڵۆزە تێبگا من دڵنیام هەتا سەری ساڵ ڕەنگە بۆ هەتا هەتایە پێویستی بە ملاولاو بە سەردان و بە هیلاکبوون و ماندووبوونی تۆ نەبێ بەڵام لەو سەرەتایەوە وەکو باسمان کرد و کە لە کتێبەکانا باس دەکرێت زۆر گرنگە تۆ دەستباری لەگەڵا بگری بۆی بتوانی چاک و مەزبووت و و سەرکەوتوو بێ منداڵەکە وە تۆش کارئاسانی بۆ بکەیت. خاڵی دەیەم و کۆتایی. لەم بەرنامەیە کە ئێمە دەمانەوێت سەرەتایەکی خوێندنی باش و چاک بۆ دایکان، بۆ باوکان، بۆ مامۆستایان، بۆ منداڵە ئازیزەکانمان مسۆگەر بکەین، بریتییە لەوەی کە ئایا چی هۆکارێک هەیە بۆی منداڵەکانی ئێمە خراپ بن؟ بەڕێزێک دەڵێ کاک تۆر دایک باش، باوک باش، هەردووکمان خوێنەوارین و لە مەکتەبێکی نموونەییش دامناوە، بەڵام نازانم ئەم منداڵەی من بۆ خراپ بووە؟ من پێت دەڵێم چەند هۆکارێک هەیە. خاڵی یەکەم، منداڵەکەت حازر نەکردووە بۆ خوێندن. خاڵی دووەم، ئەم منداڵە حەز و ئارەزوو و خۆشەویستییەکی بۆ پۆلەکە و بۆ مامۆستاکان و بۆ ئیدارە و بۆ شوێنی مەکتەبەکە تیا دروست نەبووە. خاڵی سێیەم، ڕەنگە برادەری خراپ و فاشل و دۆڕاو و چەقۆوەشێن و وەکو ئەڵێت ئەهلی وەکو ئەڵێ بازاڕ و ئەهلی ئەنتەرنێت و ئەهلی مۆبایل و ئەهلی فەیسبووک بووبێ بە برادەری مناڵەکەت دەبێ زوو فریای کەوی. خاڵی چوارەم، ئەم منداڵەی تۆ ڕەنگە توانای ئەقڵی تۆزێک فەرقی هەبێت لەگەڵ توانای ئەقڵی منداڵەکانی هاو پیشەی خۆی و هاو پۆلی خۆی و هاو تەمەنی خۆیە، لەبەرئەوە تۆ دەستبارێکی باش و چاک و مەزبووتی بۆ بگری، دەبێ هەوڵ بدەی ئەگەر مامۆستای خاس بێ، ئەگەر مامۆستایەکی تایبەت بێ، ئەگەر تەلەفۆنێک بێ، ئەگەر لە ڕێی سەردانی مەکتەبەکەوە بێت، تۆ هەوڵ بدەی بە جوانی و بە مەزبووتی ئەم کارەی بۆ ئاسان کەی. خاڵی پێنجەم، منداڵەکەم بۆ فەشەل دەهێنێ. خاڵی پێنجەم کە زۆر گرنگ و موهیمە لە ئەنجامی نەپرسینەوەی تۆ. لە ئەنجامی هەواڵ نەپرسینی تۆ. زۆر عەیبە بەڕاستی دایکێک باوکێک جاری وایە بە شانازیەوە دەڵێ دەڵێ منداڵێکم هەیە هەشت ساڵە حەوت ساڵە لەو یەک دوو مەکتەبەی گەڕەکی خۆمانە تا ئیستا نەچوومە هەواڵی بپرسم ئەزیزەکەم ئەمە شانازی نیە ئەمە منداڵەکەی تۆ هەر خوا ڕەحمی کردووە بە باشی و بە چاکی و بە مەزبووتی ماوە تۆ دەبێت من وەکو مامۆستایەک و ئەو کەسانەش کە بەڕێوبەرن کە مامۆستان لە قوتابخانە و لە زانکۆ زۆرمان پێخۆشە دایک و باوک هەواڵی منداڵەکەی بپرسێ. لەبەرئەوە زۆر گرنگە ئەگەر مانگی یەکەمیش نەبێ دوای دوو سێ مانگێکی دەوام ڕۆژێک سەردانێکی ئیدارە و سەردانێکی مامۆستاکان بکە لە هەواڵی منداڵەکەت بپرسە تۆ ئەزانی ئەگەر سەری ساڵ زانیت منداڵەکەت چەند دەرزێ کەوتووە تازە کار لە کار ترازا تازە هیچی لەگەڵا ناکرێ نە منی مودیر نە مامۆستا و نە تۆی دایک و باوک تازە هیچی لەگەڵا ناکرێ بە لێدانیشی لە مەسەلە ناگۆڕێ بەڵام ئەگەر لە مانگی یەکەم و دوو مانگی یەکەما لە چەند مانگێکی یەکەما تۆ زانیت ئەم منداڵەی تۆ ئاستی باش نییە توانای زانستی باش نییە و هەوڵت بۆ دا و کۆششێکت لەگەڵا دا و غەڵەتەکانت بۆ ڕاست کردەوە ئەوە بە دڵنیاییەوە تۆ زۆر باش و چاک و مەزبووتە. خاڵێکی تر کە منداڵ تووشی فەشەل دەبێت بەڕاستی لەم ڕۆژگاری ئێمەیا بریتییە لەوەی منداڵ خوو بداتە تەلەفزیۆن و ڕادیۆ و ئەنتەرنێت و فەیسبووک و ئەو شتانە. تۆی دایک و باوک چارەسەرت بۆ نەکرد. تۆیش دواییش ئەڵێی کاک تۆر من نازانم هەردووکمان خوێنەوارین نازانم منداڵانە بۆ ئەونە تەمەڵ و خراپن هەرێکی چوار پێنج دەرس کەوتوونە لەبەرئەوەی تۆ لە بەیانیەوە هەتا ئێوارە وایفی و ئەنتەرنێت و فەیسبووک و تەلەفزیۆن و سەتەلایتت هەمووی کردووەتەوە کارێکت بۆ ئاسان نەکرد کە لە خاڵێکا باسمان کرد ژوورێکی تایبەت هەبێ و وایفی تێدا نەبێ و ئەنتەرنێت و تەلەفزیۆن و سەتەلایت و هیچ شتێکی تێدا نەبێ و کاتێکیشت تەرخان نەکرد بۆ خوێندن. تۆی دایک و باوک بڕیارت نەدا بڵێی شەوان لە دوای سەعات حەوت و نیو هەشتەوە هەموومان تەلەفزیۆن دەکوژێنینەوە و هەموومان دەخوێنین، تۆ کتێب بخوێنیتەوە، دایە بۆ نموونە قورئانە بخوێنێتەوە منداڵەکانش بخوێنن، بڵێی هەتا سەعات یانزە دوای یانزە بۆ خۆمان دانیشین سەیری فلیمێک سەیری بەرنامەیەک سەیری بۆ نموونە مەسەلەن دۆکیومێنتاریەک شتێک دەکەین. نەخێر تۆ ئاخر سەوتی تەلەفزیۆنەکەت داوە پێ و بە منداڵەکەشت وتووە دەبڕۆ لەو ژوورە بەو ژوورەی تر بخوێن و نابێ بێیتە دەرەوە کەواتە بەڵێ منداڵەکەی تۆ فەشەل دەهێنێ. خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە ئەویش ئەوەیە ڕەنگە مستەوای منداڵەکەی تۆ لە چاو مستەوای مامۆستاکانا زیاتر بێ، ئێمە ئەوەشمان بینیوە، زۆر جار بینیومانە منداڵ خۆی زۆر زیرەک بووە، مامۆستاکان ڕەنگە وەکو پێویست ئەو بەو زیرەکی ئەو شتەکانیان شەرح نەکردووە و یاخود هەندێ جار پرسیاری عەجیب و غەریبی کردووە بە گوێرەی ئەو پرسیارە عەجیب و غەریبانە وەڵامی دەست نەکەوتووە لە ئەنجاما مامۆستاکە ڕەنگە وەکو پێویست جوابی نەدابێتەوە یاخود تەریق بووبێتەوە یان بۆ نموونە برادەرەکانی عەجیبیان لەم پرسیارە هاتووە کە بە شەرتێ پرسیارەکەی ئەم داهێنەرانەیە، پرسیارەکەی ئەم بۆ نموونە حەز و ئارەزوویەکی زۆر گرنگی عیلم و زانستی تیایە، بەڵام دەوروبەر لێی تێنەگەشتوون و لە ئەنجاما بێتاقەتیەکی تیا دروست بووە و فەشەلی هێناوە لە خوێندنەکە. تەنانەت لە خاڵی دەیەما کە بۆچی منداڵەکەم فەشەل دەهێنێ؟ خاڵێکی تر زۆر گرنگ و موهیمە ئەویش ئەوەیە ئەم منداڵەی تۆ خووی داوەتە هەندێ شت دەرەوەی خوێندن. ڕەنگە منداڵەکەی تۆ خووی دابێتە یاریکردن، ڕەنگە خووی دابێتە بۆ نموونە بازاڕی، ڕەنگە خووی دابێتە دوکانێک کە تۆ لە دوکانێک ئیشەکەی، ڕەنگە خووی دابێتە بۆ نموونە وەکۆڵە سەردانی کۆڵان و گەڕەک و ئەمانە، ڕەنگە خووی دابێتە بۆ نموونە هەندێ شتی تر سیاسەتە یان هەر کارێکی ترە. چوونە چوونە پارک و چوونە باخ و چوونە شوێنێکی تر کە تۆی دایک و باوک مشورت نەخواردووە. لەبەرئەوە گەر بێتو ئێمە ئەم خاڵانە باش و چاک و مەزبوت کەین من دڵنیام بە جوهدی مامۆستاکان، بە هەوڵی دایک و باوک و بە هەوڵێکی منداڵەکانش منداڵەکانمان سەرکەوتوو دەکەن و دەتوانین سەرەتایەکی خوێندنی باش و چاک بۆ منداڵەکانمان مسۆگەر کەین. بەو ئومێدەی ئەم دە خاڵە هەموومان لە خۆمانە جێبەجێی کەین و بتوانین قوتابیەکی تەندروست، قوتابیەکی سەرکەوتوو، قوتابیەکی ئاست بەرز دروست بکەین بۆ کۆمەڵگا، بۆی بتوانین داهاتوویەکی باش و چاک و مەزبوت و ڕۆشنیان بۆ مسۆگەر بکەین. سوپاس بۆ گوێگرتنتان، سوپاس بۆ تەماشاکردنتان، بە ئومێدی سوود وەرگرتن دەستتان خۆش بێ.